ئێستاش بۆ ناو slime ەکە دەڕۆین. یەک دوو سێ وە هاتن. ئەوە گەیشتنە ناو slime ەکە، خانوویەکی پڕ لە هەمووی slime. سڵاوتان لێبێ هاوڕێیان، چۆن چاکەن؟ ئەم جار لە ڤیدیۆ هاتینەوە چۆن بچینە ناو slime ەوە، واتە بچینە ناو slime ەوە خانووی خۆمان هەبێتن، واتە دەچینە ناو slime ەکە و شتی زۆر جوان دەبێت و هەموو شوێنەکان slime ە و ئیتر خۆتان زان slime چەوەی ماینکرافت دەکا و ئێستا فێرتان دەکەین چۆن نەبێت. و پێش ئەوەی کە ڤیدیۆکە دەست پێ بکەین، هیوادارم لایکی ئەم ڤیدیۆ بکەن و subscribe ی ئەم channel ە بکەن، channel ی خۆم، بۆ ڤیدیۆ زیاتر ببینن و هیوادارم بەدڵتان بێ ڤیدیۆیەوە لەگەڵمان بن. سەرتا ئێوە زۆر ئاسانە توان slime دروستکەن. باجارێ بچین بۆ سەر بەشی ڤیدیۆ، کامێری خۆمان چاکینەوە، first person، ئەوە گەڕاینەوە کامێراکەمان کردە پێشەوە. اینجا تۆ دەتوانی slime دروستکی، ینی زۆر ئاسانە. ساوان لەو سەر slime ئەمەیان، ینی slime ئاسانە. چی دروستەکەی؟ هێلکەکەی زانین چۆن لە بەشی ئەمەیان هێلکەکە، هێلکە slime بۆم زۆرە هەر لە شوێنێکە تێ slime دروست دەکەی. ئیتر فەنەکە لەوەیە چۆن بتانی بچیتە ناو ئەم slime ەوە، ینی شتێکی سەحراوی بێت بچیتە ناوەوە خانووی خۆت تێدا هەبێ، وەکو خانوویەکی شاردراوە. چۆن ئەیکەیت؟ با دەست پێ بکەین. یەک دوو سێ، ناچوو، ئەوە یەک فەلی کرد. اینجارە یەک دوو سێ، ئەوەی ئەوە دیسان ناچوو، دیسان فەلی کرد، ئەوە ناچی. ئەولۆ ئەدە بڕۆ، ئای کورە شانس نییە، ڤیدیۆکەی تێکدا. بڕۆ ناوێ، ناچی. ئەوجا بڕۆ، ئەوە چوو. ئێستا ئەمەش slime ە و هەمووی slime ە، لەناو slime داین و ئەمە چاو دەمەکەیتی وها لێرەدا ئاسمان دیارە و خۆر دیارە، مانگ دیارە، ڕۆژ دیارە، گڵۆپیش تێدایە و شتی زۆر تێدایە، ینی شتێکی جوانە و هەموو چاو دەمەکەیتی و دۆشەک و بەتانی و سیسەم و هەموو شتێک کراوە و ئەمە شتێکی جوان دەبێتن. اینجا نازانین چی بکەین. ئەوەش ئەوە دیارە مانگ هاتە دەرەوە لێرەدا، سندوقەکانەوە لێرە تەباخی تیا و شتی زۆرە. با جارێ بچین بخەوین، بزانین ئەخەوین، دەتوانین بخەوین. ئێ شەو داهاتوە، با ڕۆژ دابێتەوە. هاتینەوە لاتان دیسان دووبارە کە ڕۆژ هاتەوە. ئێستا چۆن بچینە دەرەوە؟ لێرە بچینە دەرەوە بەم شێوەیە، کلیک لەسەر ئەوەکەمان کرد، دێنە دەرەوە. ئێستا بەم شێوەیە دەتوانیمان بچینە ناو slime ەکە و بینە دەرەوە. ئەمە چییە شتە؟ لای بم باشە. ئێستا بینیمان چۆن چوینە ناو slime ەکە و چۆنیش هاتینە دەرێ و ئێستا پێتان بڵێن کە چۆن وام کرد، ینی چۆن ئەم کارە بکەم. شتێکی زۆر ئاسانە. سەرەتا باچین بەم شێوەیە، ئەوە چێ نەبوو، باچینە ناوە دیسان دووبارە، دەی دەی دووبارە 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 بڕۆ ناوە، دەی دەی دەی، ئەوە چوینە ناوە. ئێوە دەڵێت چوینە چوینە چوومە ناو slime ەکە. بەم شێوەیە تۆ دەبێت لێرەدا تا بگەڕێیتەوە کۆد داخل دەکەی. چۆن؟ ئێستا پێ دەڵێن. با بچین شوێنێکی تر، ینی دوور لەوە بێت، دووبارە slime ێکی تر دروست دەکەین. slime دادەگرین، کێلکە slime ەکە لێرە نا، لێرە نا، ئەمەیان دروست دەکەین. و ئێستا وەکو ئەو سەر کە چۆن وەستاوە بیوەستێنین بەم شێوەیە، ئەو کۆدە لێدەن وەکو من slime ەکە دەوەستێن لە شوێنی خۆی هەتا بە جوانی بچینە ناوە بچینە دەرەوە. لێ دادەنووسین slash، اینجا ببورن effect، پاشان بۆ ئەوە effect بۆشایی at ئی کەوانی دادەخەین. کە کەوانەمان داخست بەم شێوە ینی screenshot کەت بهێن کە کۆدەکە دەنووسم ئاگاتان لێبێ چیەکەم چی ناکەم کە add مان کرد پاشی کەوانەکە دەنووسین تایپ یەکسانە بە slime پاشان کەوانەکە دادەخینەوە اینجا بۆشایی slowness دەنووسین slowness بەم شێوەیە وەکو من slowness بۆشایی ئینجا 9999 بۆشایی 99 بۆشایی true واتە ڕاست next دەکەین ئەم شێوانی screenshot کە بکە ئینجا پاشی ئەو کۆدەمانوسی ئەمە بۆ ڕاگرتنی slime ەکەیە ئێمە ئینجا next دەکەین کە سەیری slime ەکە بکەین وەستاوە کوا slime ەکە ئەوە چیە کوا ئەمەتە لەو سەرە ئەوە چییە ئەخر ئەوە slime ە استفادەی نەبوو لە شوێنشتر وەتە شوێنشتر نەڕواتە بۆ ناو ئاو شوێنشتی ئەلێ ناو بچووکە بچووکە نامانێ ئەمە ئێ دووبارە وەکو من بینوسنەوە کۆدەکە دەنووسنەوە ئەنووسن slash چی بوو effect effect ئا effect بوو slash effect at e کەوانەی دادەخین و دەنووسین تایپ یەکسانە بە slime کەوانەکە دادەخین و بۆشایی 9999 نا slowness اینجا 9999 بۆشایی 99 اینجا بۆشایی true next دەکەین ئینجا ئەوە slime ەکەمان وەستا بەم شێوەیە وەکو هەر وەک دێین بەوانە لابین چۆلیکەین تەنیشتەکانی ئیشەکەمان جوان دەبر بێت ئیتر ئەمەش slime ەکەیە بەس تۆ خانۆکە دەبێت تۆ دروستت کرد بێت هەمە شێوی وەکو من تۆ خانۆکە دەبێت لە دروست بکەیت ئەمە فەنە هەنی وەکو ئەمە نییە بچیت نا slime ەکە و شوێنە واتە teleport دەکەی خۆت دەگوازیتەوە بە شێوەیەک وەکو هاوڕێکان بخەڵەتێنی بە شێوە لە slime دروست دەکەی لەم بلۆکە خانوویەک دروست دەکەی چوار گۆشەی لە بەشی بلۆکدا لە شوێنە هەیە slime block ئە لە شوێنەیە ئینجا باچینە خوارەوە باسین بۆ ئی خۆمان نا ئەمەیان ئیشمان پێ نییە جارێ با ئیشمان پێ بزانین چۆن دروست کراوە چیمان کردووە لە ژێرەوەی ژێرەوەی مهمە ئێمە هەروەها ناچینە ناوە ژێرەوەی مەزدەڕەکەیە چۆنمان کردووە چۆنمان نەکردووە ئەوان دەشێنین بەو شێوەیە لە ئێرە نییە لایەکی ترە جا بادای نەخین و لایەکی ترە دەشێنین هەمووی دەشێنین تا بە جوانی دیار بێت چیمان دروست کردو چیمان دروست نەکردووە ئێوە ژۆکو من ڕێگاکان دەگرنە بەر تاوەکو ئەم شێوازە بکەن و شتێکی زۆر جوانە و شتێکی سەرنجڕاکێشە هەر وەک دەیبینن سیرکەن command block م داناوە command block ی مۆر و command block ی زەرد ئەمە چۆنە ها بەم شێوەیە command block ی هەیە لەکە کارەبایەکەمان داناوە واتە لەگە command block ی زەرد کاتێکە تۆ نزیکی دەکەویتەوە ئیشەکە باچین لەولا ئەو command block ە کۆدەکەی بنووسین کۆدەکە لەم شوێنێک کارەکانی at at p کەوانە r یەکسانە بە سێ ئەمە لە هەموو شوێنە ئیشەکە یعنی لای خۆش دەنووسی تاوەکو command block داوا دەکەی command block کە داوات کرد اینجا چۆن مۆریەکەی مۆر ینی ڕەنگکەی مۆر بێتن بەم شێوێستە کۆدەکە لێ دین هیوادارم ئەگەر تێبگەن باشە ئەو چێمە چووە لەوە با بیکەین دایکەینەوە ئەی زەلەو لای دەکەینەوە ئەوەش دادەخین داخێ داخە بکە و بکەو ینی بشتێنم بشتێنم بەم شێوەیەک و دەکەم اینجا دەچینە نزیکیەوە ژێرەوەی کون دەکەین. باشە چیەکەین چی بکەین چی بکەین ئەوە چێ slime ەکە گەڕاوە باچین پاڵی پێوەێ بچینە بیخینەوە شوێنی خۆی پاڵێک بەولا اینجا دووبارە بەولا اینجا ئەولا دیسان پاڵی پێوەنین ئێ باشە تاوەکو ڕێکی یعنی ژێرەوەی ژێرەوەی چۆنە ڕێکی خۆی بێت تۆ یەکەم جار لە شوێنی نامە داوای command block ەکەی چۆن دەنووسین slash give ئەوە چێ slash بورن give اینجا username ی خۆت یا تا account ی Xbox username ەکەی ناوی چییە بەم شێوەیە دەینووسی ئێستا من مەبەست شەدەوە دیسان دەنووسین slash give مابەست shadow خۆی دەداتن بەم شێوە دەینووسیتەوە shadow ئینجا نای block کە دەنووسی command block بەم شێوە وەکو من بینووسن command خەتی ژێرەوە سەداش block ئەندەر داشە ئینجا next و command block کە لە شوێنی دەست دەستمان کەوتەوە بەم شێوەیان لەسەرەوە ئەمەتە ڕاستە ئەمەتە چی بکەین ئینجا command block ەکەمان هەیە ئیتر ئەمە چییە شەو داهات دەچین بە ئەو لابزانین چیمان کردووە چیمان نووسیوە تیادا شەودا بزانین دەتوانین بخەوین بە ڕۆژ باشترە ڕوونترە دەیبینن وانە هاوڕێ ئەوە چیە ئەوە ئەڵێ ناتوانێت بۆ ئەی ئەمە چ کە خەوتین اینجا هەستاینەوە بەیانیتان بار هاتینەوە سید کە بابچینم بزانین چیمان کردووە لەوێ چیمان نووسیوە بابچینە خوارەوە ئێ مۆرەکە لە command block ە نووسیمان لەسەرەوە نووسیمان ما test for at p کەوانەی داخراو r یەکسانە بە سێ کەوانەی دادەخینەوە بەم شێوە وەکو من دەینووسم واتە لە هەموو لای خۆتان لە هەموو شوێنێک بەم شێوەیە دەنووسن کۆدەکە نەگۆڕە ینی teleport ی هەر شوێنێ و کۆدی خۆی هەبێتن کۆدەکە نەگۆڕە و لە هەموو Minecraft ێ بەکاردێ هەموو account ێکی Minecraft بەم شێوەیە command block ەکە مۆرەکەین ینی active یەکەین نەک مۆرەکەین مۆر خۆ دەتانی خۆت مۆریکی تۆ سەرەتا دەبێ بچیت ژێرەوەی هەڵکەنی ئەمە چیە با بچین ئەولا داخین command block ە دەکەینەوە کوا command block ئەمەتە دایدەنێت ئینجا لێرەدا بەشەکەی دەکەینە repeat ئامان repeat مۆر بوو ئینجا always active ئینجا لە بەشی command input کە گوتمان دەنووسین at p کەوانی دادەخین r یەکسانە بە سێ کەوانەی داخەوە ئینجا کلیک ێستا دەکەین و خەزن دەبێتن بەم شێوەیە بەس باچین لەو لا بچین ئەو لا بزانین وەک خۆیمان نووسیەوە تەواو کۆدەکە کواوە لە شێ بوونمان کرد بزانین ئەوێ ئامەتە دەچینە ناوی لایەوە ینی بزانین چیمان نووسیوە ئەوە test for ئەو لە بیرمان کرد test for مان لە بیرکرد لە پێشی بنووسین ئەچینەوە چاچەکەینە ببورن هاوڕێیان غەڵەتێکمان کرد ئاساییە ڕەشەکەینەوە لە پێشا دەنووسین test for بۆشای ئینجا ئەوەکە at p کانی دادەخین r یەکسانە بەسێ کانی دادەخینەوە پاشەوەی کە ئەومان کرد ئینجا ئەم block command block کە active بێت چۆن بزانین active بێت تۆ دەبێت ئەم پلاکە بێنی red نۆس دەچتشی و هەیە دەچیتە لایەوە سوورە بێت ئەوە چیە ئادەی خۆت بکەی بەو لاداینی ئا سوور بوو کە من دوور دەکەومەوە ئەکوژێتەوە کە نزیک ئەکەویتەوە پێ ئەبێت واتە ئەگەر لای ئێوەش وا بوو ئەوە شتێکی زۆر باشە کارەکەتان تا ئێستا تەواو کردووە پاشان command block ە قاوەکە دادەنین و چیەکەین چی تێدا خەز نەکەین ینی لەنا ئەو کۆما ئەوەیە. تۆ دەبێت تۆ دەبێت چی تێدا خەزنکەی لە command input ئەو شوێنە خەزنکەیت یعنی کۆدی ئەو شوێنە خەزنکەی کە دەچیت بۆی شوێنەکە چێن دەرە خانوەکەیە کە من کردومە خانوەکە لەسەرەوە دەکەین سەرەوەی خۆت بەم شێوەیە TP at P ئینجا کۆدەکەی دەنووسین کۆدەکە چییە کۆدی خانووکەتە باسینە خانووەکە ئێ ئەمە خانووەکەیە کە چینە خانووەکە لێرەدا لە بەشی نامە کۆدەکە وەردەگرین کۆدەکە چۆن وەردەگیرێت ئەمە دیسان هاتەوە لای بێنەوە ببورن هاوڕێیان کۆدەکە دەنووسین کۆدەکە دەنووسین slash TP ئینجا ئەمە هێمایە سێجا بۆ شای سێ ئەها ئینجا کۆدەکە دەداتێ سالب 641 77 لە شوێنێکی خۆت تا بینوسە ینی ئی من مەنووسە کە خۆت وات کرد ئی خۆت بنووسە جیاوازی هەیە ئینجا دەگەڕێنەوە بۆ شوێنی خۆمان با بچینەوە شوێنی خۆمان لەوێدا لە شوێنی slime دوم لێوێدا کۆدەکە داخیلکەین لە ناو command block ەکە لێدا دەنووسین کوا با بچین نزیکەوە ئێ ئەمەتا لێدا دەنووسین TP at P ناببورن at P اینجا کۆدەکە چی بوو سالب سالب چەند؟ سالب شەش بۆشایی 141 بۆشایی 77 بەم شێوەیە کۆدەکە دەدەین و زەربێکی لێ دێن واتە شوێنەکەمان داخل کرد ئەو شوێنەکە بۆی دەچین کوێیە داخیلمان کرد اینجا بچین ئەم redstone ەکە دانین پێشەوەی دای بنین مادەم کارەکەمان تەواو کردووە باچین دایخین ئەو شوێن داخینانی بە جوانی دایخین هەتا کارەکە جوان بێت کەس هەستی پێ نەکا کە ئەو شتە لە ژێرەوە هەیە و بەم زۆری دەکەیت وا دەزانین کە نزیکی slime ەکە بوویتەوە یەکسەر دەچیت بۆ خانووەکەی خۆت تۆش وا دەزانی کە چیتە ناو slime ەکە ئەمە شتێکی زۆر سەرنجڕاکێش دەبێت سەرنجڕاکێشە و یعنی شتێکی جوانە ئیتر ئەمە دامان خست و تاریک بوو باچین گڵۆپەکە بێنین گڵۆپ هەندێک ڕۆناک بکەینەوە ئەمە سێوە تاریکە گڵۆپەکەی تر گڵۆپەکەی تر خێرا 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 کوا لە کوێ کوا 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 ئەمەتە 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 با لێ دێنین ئەوەتە ئێ اینجا پاشەوەی دامانە redstone ەکە دەکەینەوە سەبر یەک دوو سێ دایدەنین ئەوە گەیشتین بۆ ناو خانۆ slime ەکەی خۆمان بەم شێوەیە کردومانە چۆن دەگەڕیتەوە چۆن دەگەڕیتەوە باچین command block ێک کە دانین چۆن دەگەڕێتەوە command block ت دانا اینجا دوگمەیەکی دادەنین لە پێشی لە پێشیا دایدەنێن ئێ ئێستا دایگریت ناگەڕێتەوە بۆ؟ چونکە ئەو شوێنەت داخیل نەکردووە کە بۆی دەگەڕێیتەوە. با جارێ لەولا بگەڕێینەوە. ئێ بچینەوە نزیک slime ەکەی تر. با ڕاکەین. ها ئێرە باشە. کۆدەکەی خۆمان وەردەگرین. TP نا slash TP بۆشایی هێماکە یە بۆشایی هێما هێما ئێ next کۆدەکەش 33 6 45 کۆدەکە 33 6 45 بەم شێوەیە کۆدەکەی خۆمە ئەوە چی دیسان هاتەوە واز ناین هەر دەرێ مۆبایل پڕە پڕە ئیتر چ بکەین ئێ با بەردەوامین کۆدەکە 33 6 6 ئێ دەچینە سەرەوە لە command block ی دووەم داخیلەکەین لە command block ی دووەم داخیلەکەین ئەو شوێنێک کە بۆی دەگەڕێنەوە دەکەینەوە و کۆدەکە تێدا دەنووسین سین TP 3366 نا ببورە ڕبۆستە لە بیرمان کرد at P ئینجا کۆدەکە 33 66 45. پاشە کە داخیلمان کرد دەتوانین بۆی بگەڕێتەوە بە داگرتنی دوگمەکە. سێ دوو یەک ئەوە گەیشتنەوە ئەو شوێنە کە ویستمان. بەم شێوەیە دەتوانیت slime ەکە دروست بکەی، شتێکی زۆر جوانە. اینجا ها دەگەڕێتە چیتە ناوە و دەگەڕێتەوە و خەڵکیش ئەگەر پێشانی هاوڕێکانت و خەڵکی بدەی ئێوە ئەووا دەزانن کە دەچیتە ناو slime ەکە و خانووەکە لێدا هەیە. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت و ئەگە ڤیدیۆکەتان بەدڵ بوو لایکی بکەن، ئەگە بەدڵشتان نەبوو unlike ی بکەن، ئەگەر زۆر بەدڵتان بوو بینەری نوێ بوون subscribe ی channel ەکەم بکەن و بۆ ئەوەی ڤیدیۆی زیاتر ببینن و و ئەگەر ڤیدیۆیەکەت بەدڵ بوو حەز دەکەی هاوڕێکان سوودی ببینێتن ئەوە ئەم ڤیدیۆیە share بکە بۆ هاوڕێکانت و بۆ گروپەکان تاوەکو خەرک کەسێکی زیاتر سوودمەند بێتن. هیوادارم بەدڵتان بێ. add مان کە لە سناپچات و add مان کە لە ئێکسبۆکس لایڤ ئەگەر ویستان. زۆر سپاستان دەکەم، خواتان لەگەڵ.